پرۆگرامی میوانی تۆین بۆ ساڵی دووەم بە سپۆنسەری سەرەکی مەریوانی حاجی جەمال پێشکەش دەکرێت. ئینسان هەست بە ئازارێکی زۆرە کات یانی نازانم یانی بەڕاستی چۆن دەری ببڕم. هەژاری عەیب نییە، یانی نەبوونی عەیب نییە. سڵاوتان لێبێم کاتتان باش پڕۆگرامی میوانی تۆین دووبارە سەردانی پارێزگای هەڵەبجەمان کردۆتەوە هاتوینەتە لای ئەم خانمە بەڕێزە مانەوێ باسی ژیان و گوزەرانی خۆیمان بۆ بکا کە ئەو خۆی و مناڵێکی بەیەکەوە دەژین پڕۆگرامی میوانی تۆین بە سپۆنسەری سەرمایەدار مەریوانی حاجی جەمال پێشکەش دەکرێت فەرموون بینەرمان بن خاتون گیان دووبارە سڵاوت لێبێ. سڵاوی خوا لە تۆش بێ بەقوربان. باسی ژیان و گوزەرانی خۆتم بۆ بکە. وەڵاهی من خۆم و ئەم مناڵە ئەژین بە تاق و تەنیا خوا ئاگادارە کەسێ نیە هاوکاریمان بکا هیچ مەعاشێکم نیە لە هیچ شوێنێکەوە ئیتر ئەبێ بەخوای گەورە بێ هەر جاری بڕۆم لە یەکێ بپاڕێمەوە کرێ خانووم بۆ بەن ئیتر وەزعم خراپە وەزعم باش نیە سوێن بەخوای گەورە ئەبێ بڕۆم لە خەڵک بپاڕێم بڵێم توخوا بێن ئەم مانگە هاوکاریم بکەن ئیتر هەر جاری موسڵمانێ لە ڕێی خوا کرێ خانووەکەیشم بۆیە. مناڵەکەت تەمەنی چەنە؟ ساڵێک و دوو مانگ. بۆچی هاوسەرت نییە؟ وەڵا ئیتر لە یەک جیا بووینەتۆ و تەواو. کە جیا بوونەتەوە هیچ مەسرەفێکی ئەو مناڵە ناکات؟ نە سوێن بە خوای گەورە هیچ مەسروف و شتێکی نەکردووە. مناڵەکەت پێویستی بە شیر و دایبیە چۆن دابینی ئەکەیت؟ وەڵا ئەبێ هەر جاری و بچم لە مارکێتێ شتێ داوا بکەم ئیتر جاری وایە ئەمەنێ و جاری وایش ئەڵێ خوا بتداتێ. کەس و کار و شت هاوکاریتان ناکات؟ کەس و کار یەک دینار هاوکاریان نەکردووم یەک زەلام هاوکاریان نەکردووم سوێن بە خوای گەورە. ئەمە خانووی کرێیە یان هی خۆتانە؟ وەڵا خانووی کرێ. چەند ئەی بە کرێ؟ 110,000. لە کاتێکا کە خۆت هیچ مووچەیەکت نییە، هاوسەرت نییە، کەسێک یانی کەسی نزیکی خۆت هاوکاریت ناکا، مناڵەکەت پێویستی بە شیر و دایبیە، بە ئەڵڵای کرێی عەزیم خانووت لەسەرە، کەس چۆن ئەم هاوکاری شتانە؟ منی نەکردووە سوێن بە خوای گەورە ئەوە نەبێ خێرخوازان هەر جاری و یەکێ بچم لێیان پاڕێم بڵێم توخوا کرێ خانووەکەم بۆ بێ ئەویش موسوڵمانێ کرێ خانووەکە گەر با جار جار بۆ من ئیتر کەس نی ئەبێ خۆیشم بڕۆم بڕۆمە دەرەوە مارکێت بە مارکێت بگەڕێم شیر و شت بۆ مناڵە بێنم ئیتر جاری وایە ئەمەنێ و جاری وایە نیشە ئەبێ راوە بێم و. قەت هەبووە بێ شیر بیخەوێنیت؟ ئەرە بەخوا 1000 جار. تەمەنی زۆر بچووکە بەڵام مناڵەکە زۆر ورد دیارە. ئەرە بەخوا. خۆت ناتوانی هیچ ئیش بکەی لەبەر مناڵەکەتە یان بۆچی هەوڵت نەداوە؟ ناتوانم چونکە فەقەراتیشمە ئەڵێ بێ عەمەلیاتت کەن بە 6 ملیۆن لە سلێمانی ئینزیلاقمە بە گەورەی خوا بە ئیش کردن ئیشت کردووە توش بوویت یان بۆچی هەر لە ئیش کردنەوە وام لێ هەبوو ئیسە ناتوانم یەک ئیش کەم ناتوانم قاپێ بشۆرم. پێش ئەوەی زەواج بکەی ئیشتە کرد یان مێردەکەت لات بوو کە ئیشت ئەکرد؟ نەوەڵا پێش ئەوەی زەواج کەم ئیشم کرد وام لێ هاتوو ئێستا ناتوانم یەک ئیش بکەم یەک ئیش. شەوی شەوی ئەبێ دە حەب بخۆم. کاتێک کە ئەبێ تۆ نەخۆشی دەروونیت هەبێ و ئەبێ بەردەوام سەردانی دکتۆر بکەیت لەبەرئەوە نەخۆشیەکانی تر بەلایەک و ئەو نەخۆشیەت بەلایەک چۆن ئەتوانی سەردانی بکەی مانگانە چۆن ئەڕۆی بۆ لای دکتۆر؟ بەخوا دوایە وەرەقەکەو پیشانەیەم بڕوا ئەکەی شەش حەو مانگە نەچووم حەو مانگی ڕێکە نەچوومە تۆ لەبێ پارەیە. کاتێک کە ئەچی داوای هاوکاری لە کەسێک ئەکەی چۆن جواب تەیاتەوە؟ وەڵا ئیتر هەر یەکی و بە نەوعێ جواب مایەتەوە یەکی ئەڵێ بڕۆ خوا بواتیەوە یەکی ئەڵێ نییە و یەکی ئەڵێ بڕۆ بۆ شوو ناکەیت و من ناتوانم شوو بکەمەوە جارێ تر چونکە نەخۆشم. ڕۆژانە خواردنی ڕۆژانەت ڕاستە یانی نەفەرێکیت بەڵام خواردنی ڕۆژانە چۆن پەیای ئەکەی چی ئەخۆی؟ وەڵا ئیتر هەر جاری و شتێ هەرچی خوایای. کەس هاوکاریتەکا بۆ خواردن و شت وەکو دراوسێ؟ بەخوای تای دراوسێ شتێکی بۆ نێناوم. ئەزانن وەزعت ئاوایە؟ هەموویان ئەزان ئەی چۆن نازان. کرێ خانوو قەرزاریت؟ کرێ خانوو تەقریبەن دوو مانگ قەرزارم ئیسە. ئەی کە ساحەب خانوەکەیت داوای ساحەب خانوەکە وتم پەلەمەکە بەشمەم ڕەمەزانە خوا شتێ بگەیەنێ بە سەر چاو بۆ کۆکەمەوە. یەکێ زەکاتێ سەرفیترێ شتێکم بۆ بێنێ بە سەر چاو. بە ئەڵای عەزیم کرێ مۆلیدەیشم نەیاوە تا ئیسە. کەسوکاری خۆت سەردانت ئەکا؟ کەسوکار بەس دایکم نیە بۆ لام و تەواو. دایکم و خوشکەکانم. سەردانتەکەن. بەڵێ. ئەزانن ژیانت وایە؟ ئەرە وەڵا. ئەوان وەزعیان باش نیە کە بتوانن هاوکاریت بکەن لەبەر مناڵەکەت. وەڵایی ڕاستی و پاکی ئەڵێ بێ مناڵەکە بنێری تۆ ئینجا ئێمەش هاوکاری وەکەین. منیش وتومە دنیاکەم بە ساقەی مناڵەکەم. بۆچی ناو ماڵت نیە؟ وەڵاهی ناو ماڵ و شت پارەی نەبوو ناو ماڵ و شتم بۆ بکا. تێگەی؟ بە ئەڵای عەزیم خۆم هی پیاوەکەی کەم کە هەرچیمان بەرکەو هەڵساومەتۆ چووم شتم پێ کڕیوە دوایە قەرزاری خەڵک بووین هەڵساوم هەموو شتەکانم هاتۆ بە قەرزی خەڵکە لەبەرەی کەس نەیا لە درگاکەم یەک شتم نەما سوێن بە خوای گەورە. مناڵەکەت ئەگەر نەخۆش بێت بیبەی بۆ لای دکتۆر پێویستی بە شتێک بێت کەس هەیە هاوکاریت بکا یان بۆ نەخۆش بێت و نەیبەی بۆ لای دکتۆر؟ جاری وا بووە بەڵێ وام لێ هاتووە. بەخوای گەورە ڕۆشتووم سستەرەکان لە ڕێی خوا فایلەکەیان بۆ هین کردووم 2000 سێزاریان ناوە بە فایل و شتەکە بۆ پێم نەبوو خەڵک چۆ شیر و مەمکەی بۆ کڕیوە. ئەی زستان وەزعت چۆن بوو؟ وەڵی زستان وەزعم خراپ. نەوت و وەڵی حەتا ڕۆژێ نەوتە بۆ سێ ڕۆژ نەبوو بە زستانە یەکسەر سۆبام کوژانوەتوو. ئەی لەبەر مناڵەکەشت هەر ینی تۆزۆ پا بکوژێنیتەوە مناڵەکەت زووتر نەخۆش ئەکەوێت. وەڵا دەیتر بڵێم چی نەوتوشت خەڵک بۆی ئەهێنای بۆ نمونە جاری وا بۆ ئەرەوەڵا خەڵک نەوتوشتی هێناوە ئیتر خۆ ماوەتە دەستی خوای گەورە ئیتر کەسێ هەبوایە ژوور و هەیوانێکی بۆ بکڕیمایە ها تیا دانیشتمایە هەتا ڕۆژە ئەمردم لەگەڵ ئەو مناڵە. ئەتەوێ کرێ نەیەیت؟ ئەرەوەڵا بەس ئەوەم بۆ بکرا ئیتر من حیچم نەویست لەو خوایە. چونکە ئەو خێرخوازەی کە هاوکاریت ئەکات بۆی بیەی بە کرێ خانوو ئەو کاتە ئەتوانی تۆ پێی بژیت. ئەی وانیە تخوا. ئەتوانی پێی بژی. ئیستا ئێوە شتێکتان بۆ بکردمایە لەلایەن خۆتان و. داواکاریت ئەوەیە کە خانوێکت بۆ بکەن چیترت ئەوێ لە خێرخوازان؟ سوێن بەخوای گەورە حیچم ناوێ بەس ئەوەم ئەوێ حیچم ناوێ چونکە ئەوەم هەبێ کەس دەرم ناکا هەموو ڕۆژێ. لەم لا بڕۆ بڕواکەی لە ماوەی ئەم ساڵە هەشت بارم کردووە. بۆچی ساحب خانوەکە دەرتەکا لەبەر ئەوەی کرێ نایت؟ کرێ خانوو نای جاری وایە ئیتر ئەم کاتە دەر ئەی بڕۆم بۆ کوێ؟ ها دێمە جارێ نییە دوان نییە دە نییە پانزە نییە 20 نییە. یعنی لە زستانیشا ماڵت گواستۆتەوە؟ ئەرە وەڵڵا ئیتر ئێوە ئەو چاکەم لەگەڵ کەن ئەو پەیامەی من ڕاگەیەنن. ئێمە دیاریەکمان پێیە لەلایەن سپۆنسەری بەرنامەکەمان مەریوانی حاجی جەمال. بەڵێ خوای گەورە جەزای خێرتان باتەوە جەزای ئەویش باتەوە ی کاک حاجی. ئامین ئیشەڵڵا. دەستان خۆش بێ یاخوا. خێرخوازان ئاوڕت لێ بدەنەوانێ. ئیشەڵڵا. بەدەم داواکاریەکەتەوە بێن. ئیشەڵڵا ئیشەڵڵا. ئازیزان ئەم خاتوونە بەڕێزە داوای هاوکاری و داوای یارمەتی لە ئێوەی خۆشەویست و ئێوەی سەرمایەدار و کەسانی دەستڕۆیشتوو ئەکات هیوادارین بە هانایەوە بێن. پڕۆگرامی میوانی تۆین بە سپۆنسەری سەرەکی مەریوانی حاجی جەمال پێشکەش کرا. تا پڕۆگرامێکی تر خواتان لەگەڵ. پڕۆگرامی میوانی تۆین بۆ ساڵی دووەم بە سپۆنسەری سەرەکی مەریوانی حاجی جەمال پێشکەش دەکرێت. ئینسان هەست بە ئازارێکی زۆرەکات یانی نازانم یانی بەڕاستی چۆن دەری ببڕم. هەژاری عەیب نییە، یانی نەبوونی عەیب نییە.